نهانی گەورە لەسەر یەکێتی ئاشکرا دەکرێت. باڵەکانی یەکێتی کەوتنەوە شەقا پێش چەند ڕۆژێک مەحموود سەنگاوی ئەندامی سەرکردایەتی یەکێتی باسی لە کێشەنێخۆییەکانی یەکێتی کرد. چەندین نهێنی نوێی ئاشکرا کرد. سەنگاوی لە دیمانەیەکدا ئەوەی نەشاردەوە کە بافڵ تاڵەبانی هاوسەرۆکی یەکێتی دەنگی بەقەد مەحموود سەنگاوی لە کۆنگرە نەهێناوە. وتی من دەنگی دووەمی کۆنگرە بووم. بەڵام سەنگاوی ئاماژەی بەوە نەدا کە ئایا بەهۆی ئایبەوە بافڵ تاڵەبانی کرا بە دووەم یاخود مەحموود سەنگاوی بێدەنگکراوە. ئەو ئەندامە سەرکردایەتی یەکێتی گوتیشی ئەگەر لاهورجەنگی حزب دروست بکات یەکێتی زیانی بەردەکەوێت. لاهورجەنگی برازای مام جەلالەو ڕابردوویان هەیە لە یەکێتی. ئەمە واتای وایە مەحموود سەنگاوی باش دەزانێت کە بافڵ تاڵەبانی لەو عینادیەی خۆی بەرامبەر کادیر و خەباتگێڕەکانی حزبەکەی دەبێت بێتە خوار. پێکەوە بافڵ تاڵەبانی و لاهورجەنگی یەکتر قبول بکەن لە کاری هاوسەرۆکی یەکەم و دووەمدا. ئەگینە یەکێتی زیانی بەردەکەوێت. مەحموود سەنگاوی زۆر بێهیوایانە لە یەکێتی دەڕوانێت و گوتی یەکێتی مەگەر بە تەزویر دەنگ بهێنێت بەو واتایە یەکێتی کەسی پێوە نەماوە لە سەردەمی قورانی مام جەلالدەو مەگەر بە تەزویر دەنگ بهێنێت. ئەگینە دەنگی پێ نادرێت. مەحموود سەنگاوی کە فەرماندەیەکی سەربازی یەکێتیە ئەوە ناشارێتەوە کە پێشمەرگەی حزبەکەی دەنگ بە یەکێتی نادەن. باز میدیا زانیاری هەیە کە بافڵ تاڵەبانی لە کۆبوونەوەیەکی داخراودا قسەی زۆر ناشیاوی بە مەحموود سەنگاوی گوتووە و ڕایگەیاندووە کە قوبا تاڵەبانی بەلاش پێی نەوتووە سمێڵ بۆ یاخ. بۆیە منیش پێی دەڵێم سمێڵ تەزویر. ئەم قسە ڕاشکاوانەی مەحموود سەنگاوی لە کاتێکدان دۆخی یەکێتی لە کۆڵاندایە و ڕۆژ بە ڕۆژ کادیر و ئەندام و سەرکردەکانی دەتۆرێن و دەسووتێنرێن. دوای قسەکانی مەحموود سەنگاوی باز میدیا زانیاری هەیە بە فەرمانی بافڵ تاڵەبانی قورانی کۆسرەت وەڵامی مەحموود سەنگاویان دایەوە. گوتیان یەکێتی وەک فریز و چیمەن وایە، زەرد دەبێت بەڵام زوو شین دەبێتەوە. هەرچەند سەرچاوەیەک لە نەو یەکێتی بە باز میدیای ڕاگەیاند کە قورانی کۆسرەت ڕەسوڵ هیچ هیوایەکیان بە بافڵ تاڵەبانی نەماوە و خۆشیان باوەڕیان بەم قسەیە نییە، بەڵام بافڵ تاڵەبانی گوتوویەتی دەبێت ئێوە شەڕی مەحموود سەنگاوی لە جیاتی من بکەن. سەرەتا قورانی کۆسرەت ڕەسوڵ ڕەتیان کردوێتەوە جوابی مەحموود سەنگاوی بدەن، بەڵام لە دواییدا لەژێر هەڕەشە بافڵ تاڵەبانی پێی کردن. باز میدیا وەش دەزانێت لە ئایندەیەکی نزیک قورانی کۆسرەت ڕەسوڵ لەگەڵ لاهورجەنگی دەکەونە و گفتوگۆ بە مەبەستی ناکۆکیەکانی نێوماڵی یەکێتی. بافڵ تاڵەبانی هەوڵ دەدات بە هەر جۆرێک بێت قورانی کۆسرەت لای خۆی بهێڵێتەوە، بەڵام پێدەچێت قورانی کۆسرەت زیاتر بیر بکەنەوە و خۆیان نەخەنە ناکۆکیەکانی نێوان ماڵی مام جەلال و ماڵی جەنگی، چونکە ئەوە پرسێکە تایبەت بە هەردوو بنەماڵە و هاوسەرۆکەکان. ناکۆکیەکانی نێوماڵ و باڵەکانی یەکێتی تا دێت ئاڵۆزتر دەبن. هەرچی سەرکردە کۆنەکانی ئەو حەزبەیە تا ئێستا بە ئاشکرا پشتگیری هەنگاوەکانی بافڵ تاڵەبانی نین. کەسیان پشتیوانی بۆ بڕیار و هەنگاوەکانی بافڵ تاڵەبانی بە ئاشکرا دەرنەبڕیوە. بێدەنگیان هەڵبژاردووە وەک وەڵامێک بۆ بافڵ تاڵەبانی. ئێستا کادیرانی یەکێتی نایشارنەوە کە سلێمانی تاپۆکراوە لەسەر چەند بزنسمانێک و مافیایەک. کاتێک لە ڕاپەڕین دەگوترا لە زمناکەوە بۆ ئازاد، ئێستا کوڕەکەی ئازاد بێ ئیشە. هاوسەرەکەی زمناکۆ لەگەڵ هاوسەری ئەو ئەمنەدا موچە وەردەگرێت کە زمناکۆی شەهید کرد. هاوسەری بەشێک لە برادرانیش لەسەر شەقام بە بەرچاوی کامێراوە دەگرین و دەرۆزەی نان و سۆز دەکەن.